بە یاری جوانە. لە تۆ گوێگرە. چاوەکەم لە باری پانییە بەسەر ئەیان لە باری باریکیەکەی بۆیە ڕێک منشە بوو. لە باری پانی بوو. ڕێک هاتم بۆ لا. بەس کێڵەکەی ئاخیر خۆش بڵێ بۆ بەس دڵێتی کردم من بڵێ بۆ. کێڵی ئەخیر؟ کێ کردی؟ من. ئەزای بۆ؟ 39 کێڵە بوو 39 کێڵ نین 39 کێڵی نەکردبوو. نازانم. بڵێم 19 کێڵی نەکردبوو. هین 19 15. 19 کێڵی نەکردبوو. نا 19 بوو ئەو 19 بوو حەیوان تۆ یەینە وەرگرە. وەریگرە دیلان مەینێرە لە قەبری قوزیا پێڵە چ پێڵن هینا یوسف عیراق. دیلان دیلان 19 کێڵ سی کاتەکەکەم دەسانیمە وەڵا حسابم کە حسابم حساب ڕەقەم 3 هەر 3 2 1 تەواو بێ ڕێک چووە سەر دووەکە و ویستی ببێ بێک و فیناڵ بلۆکە یەک فیشەکەم لا بەسەری درودەوە. ئەمرێ نەوێ. کردم بە بەرا سکواتی بووە تو ئەسحابەکە بۆ چییە؟ والله ميكو كان ليسا ليسا الفاتحة. بۆ الفاتحة. حوصم بردسكو. من نەفەر لۆ سەرجادێ بە تەختیکەم. ئەمە سەد چی لە نەکسی جێگە. کەسی لێ میتۆ. Watch out! ئێرە نەفەرێک ئێرەش نەفەرێک. ئەوە تا ئێوەش سکواتێکی دی. Watch out! بڵێ Watch out! خۆتان بەکوشن. برا ڕۆهاتی خۆ بێژگە لە تۆ هەموویانم ماوە بەگان هەموویانم هەڵاوەتە خوارەوە. بەبزای هەموومانم هێناوەتە سەرەوە. بەسە. دۆستی ئام ڕقم چوارە حیزە ناکەی. ئەوە ڕقم چوار هەر دایکی شیە حیزە نەکۆی. لە پاپی پاپیاکە شێبم. خۆڵەکەی بگرم. بەدرود وەڵای وا باسییان گوتم ئێستا ناهێڵە دەستکەمەوە کەچی چۆی کێڵە پێشمەوە. ئەو شەوین بە سنایپەر هاتە پێشەوە بە خۆی گوێم نەیەبێ. هیچ بۆ کاتم سەوتە یان فۆر؟ ئارە وەڵا. ئەو ڕومانەی کێ؟ ئەوە من بۆ هەڵمان بۆ گەوادە. گەواد کام؟ نەفەرم لە حەیوان. ئەو بەس دیتە؟ ئەی چی؟ ئەڵێ قەحبەیەکەم بیکرد. بەس بەس بەس. ئەو بە تەنیا شویت ئەحمەرێ نەمێنێ. ئەی بۆ چی؟ بۆ خۆم بە پێوە نازانم. بۆسەکە. بەس ڕومانە مەڵانە دیار چی؟ نەما. داوا چاوەڕێ کردبێت. باوەڕ ناکەم. لە ژوورەکە وەستا بێ. دیلان سەوتی پیتیان نەما بە قورئانە ترسم یاکەم پێ کردبێ یان ڕای کردبێ. ئەدێ وەرە سەرم. وەرە کاکە با داوە نەژنەکە وەرە پێشەوە. من سکاڕم پێ. وەڵا ڕای کردو دایک پیتە. هەر ڕای کردو ناوە قابی. ئەوەتە ئەوەتە ئەوەتە. ئەو بووتە ئەمەیان. ئەمە ئەو نییە. ئەو جلێکی سووری لەبەرا بوو. هەر لێرەیە قابل لە چۆ بوو چوو. جلێکی سووری لەبەرا بوو دی لە وریا بە. ئەوەتە. ئەوەتە ئەوەتە ئەوە ئەوەتە. سەوتی تاپڕەکەیەتی وارە وارە. Watch ئەی out! خوشکە گیان وارە ڕانەکەی. کورە سترێکی حیز واز نایانێ لە قابلی. ئەو دیلان زۆرە بەس ئێم ستریک ستریکە و لە چییە؟ ڕێژنی حیزی. بەس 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 بەس. میکۆر بێ. ئەوە لە ئازی سووری جواب. دەست نیشانەی کە. ئەم خانووی بەردەممان. با لە کوێ بوو؟ ئەکتۆر فنش. هاتوو بە چوار و هاتوین بۆچی برار میرکۆ. بە چوار و هاتوین بۆچی ئاسمان. بۆ منیش بێ. بێنە هەنێکم بەرەکە. دایکی وەزعەکە تەنگە. سکۆبێکم بەرە میرکۆ. چوار و سێم دانا کاکە. ئەو کاتمە بۆ تۆ. ئەوە بەزیەوە نەتەماحی شەڵ هەیە کاتێک بۆ دانانێ. کاکە کوای. بەس بۆ کاتم بەکارنایەنی تۆ؟ حەزم لێی نییە. بێ قۆتیەکە. وەڵا دروێ وەڵا لە یوتیوب سێن وێ وتیان هەمووی بەس دروێ. کورە بابە گیان خۆم تاقی نەکردێتەوە چاوەکەم. یاگۆ بڕا. میرکۆ ڕیکۆردی ڕەقسەکەم پێکە بە جەماعیەکی. وەی برا ڕۆ بە چوار و هاتن خودا ماوە. وەڵای من نەمین بەشم پێکە ئەزانیم. ئەو جسوورە چاک ڕای کردبوو لە دەسێتی. زۆرم لێیە بەس کار بخوا عەلی بە بەقیە کەرم لێ بە یەک زلە داو نەبوو. بەس چی لێ بکەم ڕای کە تا پوشیم یا تا چاوەڕێی تۆ بکەی هاتی. کەوتمە بەر دەستیشی یان نازانم تەقەی نەکردەوە. کورە خوێنی پێ بوو خوێنی پێ نەبوو. وەڵا تفی مەخزەنە نیو مەخزەن تیا بەتاڵ کردن جامێ. وەرە ڕۆڵە بۆیە ڕای کرد لە دەستم خەت خوێنی پێ نەمابوو. ئەم خانە تەختە حیزانە زۆر پیس. وەرە بینە بەردەکە نەفەری لێ. درۆ. بەخوای گەورە لە شاعە لێرە و نەفەرە. وەرە ڕاکەن بۆ زۆر نابزانم. لە بینەی بەرز نەفەر لە بینەی بەرز یان چی؟ نا ئێرە لێرە و نەفەری لێ و ئەوە تا سمۆک کراوە. ئەمە یەکی بڵێ دەبڵێ مەکە. میکۆ با بڕۆین بۆ شەڕەکە وەرە. ئەو کەیسری جۆکەرێ. ئەوە تا لەسەر جادەکەی. هەتی یەک سکواد نەسحاب الکەف. ها سەر شاخکەش. وەڵا من نام بە دوانیانە. میرکۆ سەر شاخەکە بگرە. میرکۆ سەر شاخەکە بگرە. یەک قەوسیان بۆ بەن یەک قەوسی بەرێ میرکۆ بەرێ ئێرە. بەزەوەی ئەو بەرەو زۆر بەقوەتە میرکۆ بۆی ئەمان بەسیان ڕایان کرد. زۆرم لێ. خانوەکانیان گرت. قوربانی و خوایە بمدانێکم داون کرد. ئاکە. دوان داونە. Watch out. بە گرنەیتەکەم فول دامج بووە. بەتیشادی دیسانەوە گەوادەکەی منیان داوم کردەوە. هەر چواری. معقولە. ئەخت خوا گەوادی هەر چواریان. بەڵام تۆ ئەوە گەوادی بژی. نییە. یانیان من کوشتم. وەرە واز بێنە دانێکم داوم کرد. هاچی یانزە ئێسم پێی ئەسحابەکە. بۆچی تاتی؟ بەخۆی گەورە لە خۆمەوە پەنجە پیانە هەڵمەک کەسی سەرەکەمەوە هەموویان. وەڵای باش کوشمان مەزە. بەس و دوانی تر چیان لێ هاوت جووتە؟ سکواد بوو. کاکە گیان لەگەڵ دوانی ترا شەڕیان ناکرد. وەڵای ڕەگجەی یاری منەما خوا عالیمە. زۆر کاکە وەرە ما بڕۆین ناو زۆنە دەی. وەرە دەگوت وەڵای ئەم وەڵا جەوی سکوادەکەمان. یاری منەما. Fall back to safe zone. سکوادەکەمان یەکگرتووە. وەرە داگوو پۆزەوم نەما وەڵا. بۆ؟ وەرە ئەوەی منیان ڕیڤای کردەوە ڕەقەم چواری. کورە هەرسێکی من کوشتم داوانم کرد تڕاوە تەنها حەوت کێڵم کاکە هەیە. چوار نەفەر بوو داگوو پۆ چوار نەفەر بوو. داوەکەم. حەکیمەکەیان وەرە بە قوربانی سێ نەفەریان ڕاستەکەی داوانێ کرد خەڵکی سانەوە بەڵام من سیانیانم داوان کردەوە. باش کاکە تۆ. من بۆی سوڕامەوە بە ساقە. وەرە جا بۆ من لەگەڵتا نەبووم حیز. چاوەکەم ئەها ئەڵێ من کردم ئەو خواردی ئەمە ئەو ئێوە کردتان من لە پشتەوە هەموو خۆ. تۆ گومە خۆ نە بە تەنیا مەچۆ بۆ درۆ بەڵێ قسەی بەخای. Watch out! وەرە واز ئەو درۆ درۆپە؟ بێنە بەڵێ بەڵێ نەوی چی؟ بۆ بەڵسمە دەرەوە. لێرە بە کەڵک نایەکی جدی. ئەو کوان ئەو جووتەی تر؟ ئەو خەریکی شت کۆکردنەوە. تۆی گوێگرە. بەڵێ نەوی چی؟ بەڵێ نەوی کاکە من دەستم ئارەقە کاتەوەڵی ناوگەڵی قەحبەیە. خۆ برا بە جدی بێتاقەت نابی لەگەڵ یان یاریکی. نا بەخوا ئەیوتی بەڵام من دەستم ئارەق کاتەوەڵی ناوگەڵی قەحبەیە. یەکەم جار وتی چی؟ وتی بابا دەستم لەڵێ ناوگەڵی قەحبەیە. وتم بۆ دەست لەڵێ ناوگەڵی قەحبەیە؟ وتی بابا هەر ئارەق. وەرە دواوە بە خێرا. دیلان وەرە ئەچین بۆ ئەمێ. Watch out! باوانەی کە لە دوای ئێمە نێ. ئەو کەناڵ شیر زۆر نزیکە. میرکۆی گیان کەوتینە ناوڕاستەکەەوە وەرە بە عمل نایە. بابە زەینەمین بۆ کە باس فەردەکی. بەس ئەو کارە لە کوێ ئەو کارە؟ ئەی دەبلیو ئێمە کار نییە. نەفەرێکمان لاوە. ئەو کوا میرکۆ؟ ئەلیا بوو. Watch out! بەس دیکەشی لێما وریا پارە نییە. ڕێککەرە بە دیپی لێمێ. دیلا وەر نەفەرم لایە کاکە. ئەکرەم. میرکۆ تۆ لای خۆمی نەفەسی خوێنم کەتی. Watch out! ئەو گەوادە بوو لە دۆڵەیە. ڕقم دوور ئەوەی ئەو بەرەوەی ئەو بەرە ئەگەڵ لەو بێ. یەک سکواتی کوردی. میرکۆ بۆی سوڕە. بەژێ ڕقم 4. گوت یوسف. داوان و فنیشۆ بەدڵ بوو. بەژێت میرکۆ. هاتی ئەو کچە جوانم کوشت. ئەمرێ نەمێنێ. بەرزان ناوی چییە؟ ناوەکەی سکرین کە. بەڵێ خۆم بۆ نایکی. ئەوە مکرد. ئەخوایەکی نەزانێت ئەوە نەتێ ئیش. والله عادي مو بس كده. تا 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 شش كلام شش كلام. بۆ بەچی شش شەش كلام؟ تەمەتی. يعني دانێکیشم بەگرنەکەە داوم کردووە. بەراوەتی و خەڵسا خۆمباری خۆم بەڵام فاتێ چاکمان نەبووە زانی. یا. فاتێ بەقوڵ.